زنجیرە درامای کۆچ بەری یەک و دوو کە بەری. بەرهەمێکی تەواو پڕ ڕەسەنایەتی زمان و کلتوری هەولێری و کوردانە بوو. وایە. دەمەوێ ئەوە بپرسم ڕەنگە ڕەنگدانەوەیەکی زۆری هەبوو لەنێو کۆمەڵگادا. وایە. ئەو بەرهەمانەی دەتان برێم بەشێک لەو بەرهەمانەی کە ئێستا بەرهەم دێن زۆر نامێننەوە. بەری. تۆ هۆکارەکەی بۆچی دەگەڕێنیتەوە؟ بە وەڵا ز. پێچەوانەی ئەو بەرهەمانەی کە کۆمەڵێک بەرهەم لە ڕابردوو بەرهەم هاتوون کە تاوەکو ئێستاش کەناڵەکان پەخشی دەکەن و وەکو خۆی ماوەتەوە. ڕاستە ئێستا کۆمەڵێک بەرهەم هەیە لە حەفتاکانەوە کە یەکەم بەڵێ. درامای تەلەفزیۆنی لە ساڵی 71 لە تەلەفزیۆنی کەرکوک تۆمار کرا بەڵێ. هەتا ئەو لەحزەی کۆمەڵێک بەرهەم هەیە بە بە زیندووی و بە نەمری دەمینێنەوە. بەڵێ. ئێستا تاپۆ هەقی چییە قەت نامری. جەنابی موفەتیش قەت نامری، هەبوو نەبوو نامری، مارەیی نامری، زنجیرە درامای ژاڵە نامری، بەڵێ. مەسەن کۆمەڵێک ئیشی کەوەکانی قەرەچووخ نامری، یەکی لەوانە کۆچە کە بەڵێ. نامری. سەبەبی نەمردنەکەی ئەوەیە ئەو بەرهەمانە پڕ ڕەسەنایەتین. پڕ کۆمەڵایەتین، پڕ واقیعی کۆمەڵگەی کوردەواری سەردەمی خۆی ئەوەندە بە جوانی دەرێخستیە، تەعبیر لە ناخی هەموو بینەرەک و هەموو هاوڵاتیەکی کورد دەکات، لەبەر ئەوە دەبینی ئەوانە نامرن، ئەوە بەشەکی، بەشەکیشی ئەوەیە ئەو کێشانەی کەوا لەناو ئەو درامایانەی ناوم هینان و بەشەکی زۆری دیش کە تەڕح کرایە ئەو کێشانە تا ئێستا بەردەوامن. زیندوون، ماون، نامرن، لەبەر هەندێ دەبینی درامایەکانیش نامرن، کۆچ یەک لەوانەیە کە نامری، بەرام ئەوانی دی کە ئێستا دەرێی مەسەلەن دێ و دەڕوا سەریعە یا کۆتایی پێ دێ پاش دوو مانگی یا سارەکی نامینێ، فعلەن ئەو خاڵانەی تێدا نیە کە باسم کرد زۆر کوردانە نیە، زۆر ڕەسەنایەتی نیە، کێشەکان زۆر وجودی نیە، واقعی نیە. واقعی نیە، ئا یانی لە دراما تەبەن جەنابت دەزانی بنەمای دراما لەسەر چەند کۆڵەگەک ڕادەوەستی. بێگومان. نووسینە، سیناریۆیە، دەرهێنانە، نواندنە، ئەوجا ئەوانی دی دێ دەنگە و ڕەنگە و مەسەلەن وەنیە؟ ڕاستە. بەڵام بە ڕەئی من بە پلەیەک لە کۆمەڵگەی مە نووسین دێ. ئەگەر ئەو نووسینە لە ناخی کۆمەڵگەی کوردەواری هەر قوڵابی دەمینێ. ئێستا تەماشای درامایەکانی حەفتایەکان بکە، هەشتایەکان، نۆهەتەکانیش بە کۆچەوە. لە ڕووی ئیخراج، لە ڕووی وێنەگرتن، لە ڕووی دەنگ، لە ڕووی لوکەیشن، یانی ئەوانە دەبینی لاوازن. بەقوە نین ئاستەکی هونەری زۆر بەرزیان نیە لە تەکنین پێشکەوتوو نین سەبەبکە چیە ئیمکانیەکە هەر ئەوەندە بوو کە هەبوو ئەمن بە کامیرەی کسکۆکەی ئەوەندە تەسویرم دەکرد لە سبەینێ تا ئێوارێ خەریکی تەسویر بووم ئەو هەموو کامیرە پێشکەوتوو ئێستا هەیە ئەو هەموو ئەجیزە و هەموو میکسەرە نەبوو بەڵام چکە دەقەکە بە قوەتە واقعی بوون زۆر بەڵێ لە نێو کۆمەڵگا. ئەکتەرەکان تەمسیلیان جوان کردیە بەڵێ. واقعی کوردەواریە دەبینی نامری هیچ چاوپێکەوتنەک هەتا ئێستا لەگە من نەکرایە باس کۆچی تێدا نەبی ڕاستە. لەبەر هەندێ.